ئێمە لە پێش پرۆگرام تۆزێ گفتوگۆمان کرد لەسەر ئەوەی کە هەمیشە گرنگی پێدان بۆ گەورەکانیش گرنگە لەسەر تەوەرێکی خۆمان لەسەر گفتوگۆی خێزانی بوو لەوەی کە چەند گرنگە کاتێک کە هاوسەرەکان گرنگی بە خێزانەکانیان ئەدەن ئەگەر ئەمە بۆ گەورەیەک ڕاست بێت ئەبێت بۆ مناڵێکی بچووک چۆن بێت لەوەی کە ئێمە هەمیشە فەرامۆشی نەکەین هەمیشە گرنگیەکی پێ بەین لەبەرئەوەی ئێمە هەمیشە ئەڵێین مناڵ کەسایەتی لە گەورەبوونیا ڕەنگدانەوەی کەسایەتیی لە مناڵیا کەواتە ئێمە ئەگەر ئەم مناڵە لە مناڵیەوە چۆن پەروەردەی بکەین بە هەست و سۆزەوە بە گرنگیەوە هەندێک جار ئەو فەرامۆشکردنەی کە لە ماڵا بۆ مناڵ ئەکرێت وای لێ ئەکات وردە وردە کە گەورە ئەبێت لە دەرەوەی ماڵەکەی خۆیا بە دوای ئەو سۆزداریەیا ئەگەڕێت. بێگومان کەواتە بەڵێ. پێویستە ئەو بۆشایی مناڵەکە لەناو خێزانەکەیا بکرێتەوە و لە بەڵێ. ئێستایا باس لە فەرامۆشکردنی مناڵەکەین، باس لە کاریگەرییەکانی فەرامۆشکردنی مناڵەکەین هەر لە تەمەنی مناڵییەوە هەتا تەمەنی کۆتا، وەک ئەزانین مرۆڤ کە بوونەوەرێکی کۆمەڵایەتییە و پێویستی بەوەیە کە پەیوەندی هەبێت لەگەڵ تاکەکانی کۆمەڵگەیە، هەر لە مناڵییەوە ئەم پێویستییە لە هەموو کەسێکا هەیە. لەسەر ئەم بابەتە، لەسەر ئەم تەوەرە میوانداری زۆر بەڕێز مامۆستا کاروان ئەکرەم ڕاهێنەری گەشەپێدانی مرۆیی و پەروەردەییمان کردووە، مامۆستا کاروان فەرموو. مامۆستا کاروان فەرموو. بەیانتان باش. بەیانی باش مامۆستا. سڵاو لێ بێ. بەخێر سڵاو بێیت. مامۆستا، بەخێر بەخێر بێیت. بێی. فەرموو. بەخێر بێی مامۆستا. بەخێر بێیت. فەرموو. زۆر زۆر سپاس. زۆر. سڵاو بۆ بەڕێزتان. سڵاو بەیانتان مامۆستا باش. بەخێر بێیت. بەیانی زۆر باش. سپاس. بەخێر دووبارە بێی مامۆستا. بەخێر بێیت. زۆر زۆر سپاس. سپاس بۆ تۆ. سڵاوتان لێ بێت. زۆر سڵاو لە سپاس. بەڕێزت مامۆستا بەخێر زۆر بێیت. سپاس. ڕۆژێکی نوێی هەمووتان باش بێ کارمەندان. بوومەتە ئەرک بۆ جەنابتان. سەرەتا لە ناخی دڵەوە پیرۆزباییتان لێ یەکەم بە بۆنەی بەدەستهێنانی یەکێ لە باشترینەکانی کەناڵی کەناڵی کوردسات لە ساڵی 2023. خۆشحاڵم، بێگومان ئەمشەویش لە فەیسبووکی خۆم پیرۆزباییم لێ کردوون. زۆر سپاس. پیرۆزبایی لە ئێمەش بەڕێزیشت و لە تەواوی بینەرانەکەین. ببورە پەیوەند. کەناڵە جوانەکەی هەموومان، یەعنی باشە ئەمە وەک مامۆستا موجامەلە نا. باشە مامۆستا ئێمە تەوەرێکی خێزانیمان هەیە ئەکرێت بڵێین کە وەرگرتنی باشترینی عێراق هەرچەنە ئەرکی ئێمە قورسترەکات بەڵام ئەتوانین بڵێین چی ئەبێتە هۆی کەوەی کە ببینە پڕبینەرترین ئایا ئەتوانین بڵێین کورسات ئەمەوێ ئەمە لە بەڕێزەوە بگرم وەکو مامۆستایەکی پەروەردەیی کورسات بەها خێزانیەکانی پاراستووە؟ دەم خۆش زۆر زۆر سپاس بێگومان کورسات هەر بۆ خۆی وشەکە کاڵێ ماڵی هەموومانە ماڵی هەمووانە بەها هەمیشە ماڵی هەمووانیش خێزانیەکانی ئەبێ. ناو کۆمەڵگەی پاراستووە، لە ساڵی 2000 ەوە کە یەکەمین پەخشی هەبووە هەتاوەکو ئێستە توانیوێتی بچێتە ڕۆ بچێتە ناو هەموو خێزانەکان و هەموو ماڵەکانەوە. زۆر باشە. من بەڕاستی لە ناخی دڵەوە پیرۆزباییتان لێ ئەکەم. ئومێدم ئومێد دەکەم لە لوتکا بێ هەمیشە کوردسات. زۆر سپاس. با لەوەوە دەست پێ بکەین، ئێمە ئەڵێین کە فەرامۆشکردنی مناڵ لەوانەیە لە گەورەبوونا یاخود وردە وردە لەوەی کە گەورە ئەبێت زیانی پێ بگەیەنێت. کەواتە چەند گرنگە دایک و باوکان مناڵەکانیان فەرامۆش نەکەن لەبەر هەرچ هۆکارێک بێت. لەوانەیە ئێستا زۆربەی دایک و باوکان بیانووی ئەوەیان هەبێ بڵێن لەبەرئەوەی کە ئێمەش گرنگە لەبۆی لە دەرەوە کار بکەین بۆ پێداویستیەکانی ژیانمان بۆ بۆ پێداویستیەکانی ئەو مناڵە کەواتە تا چەند گرنگە پەراوێز نەخستنی مناڵ لە ناو خێزانا. ئێمە لەم سەردەمە پێشکەوتنێکی یەجگار بە کۆمەڵگەوە دیارە بە تایبەتی خێرا پەیابوونی تەکنۆلۆژیا لە لای ئێمە زۆر کاریگەری بە بە خێراییەکی یەجگار ئەوتۆ هاتە ناو هەموو خێزانەکانەوە خێزانەکان پێویستە لەسەریان کات زۆر ئەمێنێ یانی ڕاستە دایک و باوک لە فەرمانگەیەکا کار دەکەن یاخود مامۆستان یاخود هەردووکیان مامۆستان بێگومان ئەبێ ئەو کاتەی کە دەمێنێتەوە ئەو چوار سەعاتەی چوار کاتژمێری تەواو دایک و باوکێکی بەڕێز ئەگەر مامۆستا بن لە خوێندنگەیەکا بن مناڵەکانیان ڕەنگە ئەو کاتانە وا گونجاندبێتیان لە خوێندنگە بن بە هەمان شێوە، بەڵام کاتێکی ئێجگار دوور و درێژ دەمێنێتەوە لەبەردەستی دایک و باوکا، پێویستە سوود لەو کاتە ببینێ بۆ ئەوەی هەم مناڵەکان پەراوێز نەبن، هەم دایک و باوکەکان وەکو وەکو زمانی خۆمان دەڵێین لە دەرەوەی بازنە نەبن، دوورەپەرێزییەک لە نێوان مناڵ و دایک و باوکا دروست ببێ. باشە مامۆستا چەند گرنگە ئێمە سوود چۆن لەو کارە ئەو کاتە وەربگرین کە بەڕێزە باسی ئەکەیت لە کاتێکا ئێمە لە کارکردنین ئەگەڕێیتەوە بۆ ماڵەوە ڕەنگە ماندوو بی ڕەنگە خێزانی ماڵەکە نان حازر کردن و ئەو شتانەی لەبەردەما بێت بەڵام دواتر ئەوەندەی کات نایرێ بە مناڵەکە لەگەڵ ئەوەیە کە هەر یەکەمان بە مۆبایلێکە خۆمان سەرقاڵ کردووە ئایا کۆبوونەوەی خێزانێک بە دیار شاشەیەکەوە، بە دیار بەرنامەیەکەوە، بە دیار فیلم یان درامایەکەوە، کە با بڵێین باسی کورساتمان کرد، کورسات بە نمونە بینینەوە کە چەندین بەرنامەی خێزانی تایبەتمەندی هەیە کە ئەتوانی بێ ترس سەیری بکەیت، ئەمە تا چەند گرنگە؟ خێزانەکان زۆر گرنگە. دەم خۆش. خێزانەکان پێویستە لەم لەم بارودۆخەی ئێستایا کە جیهان لە پێشکەوتنێکی خێرادایە بە تایبەتی تەکنۆلۆجیا و موبایل بە تایبەتی با لەسەر موبایل و ئایپاد و ئەو شێوە. ئامێرانەی کە بە دەستی مناڵەوێ لەم ڕۆژەدا کە کاتێکی ئێجگار زۆری لە مناڵ گرتووە بە تایبەتی ئەو خێزانانە بە تایبەتی دایک و باوک ئێمە زیاتر قسەی لەسەر دەکەین کاتێ دەگەڕێنەوە بۆ ماڵەوە پێویستە ئەو کاتەی کە دوای چێشت ئامادەکردن دوای خواردن ئامادەکردن لەلایەن دایکەوە یاخود لەلایەن باوکەوە هەندێک لە باوکان ئەو ئەرکە گرنە ئەستۆ لە هەندێک لە خێزانەکانە پێویستە دوای ئەوە لە مناڵان بپرسێتەوە ئەمڕۆ لە خوێندنگە چی کراوە؟ ئەمڕۆ لە خوێندنگە چیت خوێندووە؟ نان خواردن، ئیسراحەتێکی باش بکە ئەم مناڵە، دواتر لە پاشنیوەڕۆیەکا کە تۆ هەڵی دەسێنی ئیتر ئەبێ کاتێکی بۆ تەرخان بکەی هەتا پێش ئێوارە پێی بڵێی ئەمڕۆ لە خوێندنگە کاتەکانت بە چیەوە بەسەر بردووە، ئەو وانانەی خوێنراوە چی بوون یانی واتە کاریگەری وانەکانت چییە و ئەرکەکانی ماڵەوە چییە ئەرکی بەیانیشت چییە بەداخەوە ئێمە خێزانەکان من ئەمەوێت لەسەر تەکنۆلۆژیا لەسەر موبایل زۆر زۆر بدوێم لەم دانیشتنە لای بەڕێزتان کاریگەریی زۆر زۆر خراپی کردوتە سەر هەر هەمومان یعنی واتە ڕاستە لایەنە باشیەکەیشی هەیە گەورەکان بە باشی ئەتوانن بەکاری بێنن بەڵام منداڵەکان ئێمە دوور خراوەتەوە لە هەموو کایەکانی ژیان بە تایبەتی یەکێ لەوانە خوێندنەوە. باشە مامۆستا ئەکرێ بڵێین ئێستا ئەوە نەماوە خێزانێک هەموویان پێکەوە کۆک بن لەسەر ئەوەی دانیشن بە دیار بەرنامەیەکی یەکێک لە شاشەکانەوە؟ بەڵێ بە دڵنیایەوە کورسات کورسات وەک موجامەلە نایهێنمەوە یەکێکە لەو کەناڵانەی ئەتوانێ هەموو خێزانەکان کۆبکاتەوە دراماکانی کلیپی بەرنامەکانی یعنی ئەوانەی کە پێشکەشی دەکات خێزان ئەتوانێت لە دەوری کۆبێتەوە من بۆ خۆم بەڵێ ئەتوانم ڕەنگە وەک موجامەلە نا هەمیشە بۆ کورسات هەر ئەو کەناڵیشم هەبێ وەکو خۆم یعنی زۆر گرنگی پێ بەم لەبەرەوەی ئەتوانم لەگەڵ خێزانەکەما بە بە چاوێکی کراوەوە بە ئاسانی بە خۆشەویستیەک دانیشم بە بەبێ ترس سەیری بکەیت بەبێ هیچ بەبێ هیچ ترسێک سەیری بکەم لەبەرەوەی کەناڵەکە بۆ منە وەکو خێزانێک وە کەناڵەکە میدیا زۆرە بەڵام ڕەنگە ترسە هەبێت لەوەی کە ئایا دیمەنی دوای ئەوە لەگەڵ خێزانەکەی منا ئەگونجێت؟ دەم خۆش لەبەرئەوەی هەندێ لە کەناڵەکان بە داوای لێبوردنەوە مەبەستم شکاندنی ئەوان نییە مەبەستم ئەوەیە زۆر کاریگەری نەرێنی لەسەر مناڵ دروست دەکات تۆ بەرنامەیەکت نەبێ و درامایەکی پەروەردەیی باشت نەبێ درامایەکی خێزانی باشت نەبێ ڕەنگدانەوەی زۆر نەرێنی لەسەر مناڵەکانمان دروست دەکات کە ئێستا خۆمان هەندێک کات بەرهەمەکەی وەردەگرینەوە. زۆر باشە لەوانەیە ئێمە کۆمەڵێک دایک و باوکمان هەبێت لەوەی کە دابینکردنی پێداویستەکانیان بۆ مناڵەکانیان مەبەست ئەزانێ بۆ ئەوەی کە ئیتر گرنگی پێدانێکی تەواوی داوە بە مناڵەکانی بەڵام لەوانەیە هەنێ جار مناڵەکە ئەگەر هەموو پێداویستەکانیشی بۆ دابین بکەیت کە خۆی داوای ئەکات بەڵام بەقەدەر ئەوە گرنگ نەبێت لەوەی کە تۆ کاتێکی بۆ تەرخان کەیت ئەگەر یاریەکی زۆر سادەش بێت لەگەڵ مناڵەکەتا ئەنجامی بەیت کەواتە تا چەند گرنگە دایک و باوکەکان با پێداویستیەکان بخەنە لایەکەوە گرنگی پێدانەکە و لەگەڵ مناڵ بوونەکانیان بخەنە لایەکی ترەوە. زۆر تەواوە خێزانەکانی ئەمڕۆ پێویستە ئەو کاتانەی کە لە بەردەستیانە دەمێنێتەوە دوای دوای خوێندن دوای خوێندنەوە بۆ بۆ مناڵ و بۆ دایک و باوک بۆ هەردوو لایەنەکە با بڵێین ئەو پێداویستیانەی کە کڕیوێتی بۆ منداڵەکەی پێویستە لایەنە مەعنەویەکەیشی بۆ بۆ دابین بکا یەعنی کات لەلایەن دایک و باوکەوە بۆ مناڵەکان تەرخان بکرێ بۆ ئەوەی پەرتەوازەیەک لە نێوان خێزانا دروست نەبێ ڕاستە ئێستا هەندێک لە دایک و باوکان وەک جەنابت فەرمووت هەندێک لە دایک و باوکان توانایەکی لە ڕادەبەدەریان هەیە هەموو پێداویستیەکانیان خستۆتە بەر دەستی منداڵ بەبێ هیچ سانسۆرێک بەڵام لە سۆز و خۆشەویستی بێبەشن. من دەمەوێ لایەنە مەعنەویەکە لە ڕێز و خۆشەویستی مناڵ بێبەش نەکەین چونکە مناڵ دواجار نەوەی ئایندەی ئێمەن بە هەموومان بە ئێمە و بە جەنابت و بە هەموومان وتراوە نەوەی ئایندەن ئەوە تا ئێمە نەوەی ئایندە دەرچوینەتەوە ئایا مناڵەکانمان دەبێتەوە نەوەی ئایندە ئەبێ خێزانەکان لەو ڕێز و خۆشەویستیە لەو پەیوەندیە کۆمەڵایەتیەی کە کورد پێی ناسراوە نەپچڕێن. ئەکرێ بڵێین ئەم پەیوەندیە کۆمەڵایەتیە و ئەو سۆز و خۆشەویستیە کە لە ماڵەکەی خۆیا دەستی نەکەوت لە پاشاندا لە دەرەوە بۆ ئەو سۆز و خۆشەویستیە بگەڕێ کە هەندێ جار ئەمە بەرەو زیانی ئەبا بەرەو ئاقارێکی خراپی ئەبات؟ بەڵێ بە دڵنیاییەوە ئەگەر مناڵ لە ماڵەوە سۆز و خۆشەویستی دەست نەکەوێت دواجار لە لە دەرەوە بەلاڕێدا دەبرێ ئەگەر هاوڕێکانیشی بن کە جاری وایە هاوڕێ زۆر نزیکە و هاوڕێیش نەبێ کاریگەری ژینگە پێم خۆشە داتایەکی بچکۆلانە بڵێم لەسەر کاریگەری دایک کاریگەری باوک کاریگەری ژینگە ئێستا بە پێی توێژینەوەی تازە لەبەرئەوەی ئێمە بە بەردەوامی بە شوێن توێژینەوەکانا وێڵین و بە شوێن کاریگەریەکانی ئەو لێکۆڵینەوە و توێژینەوە وێڵین، ئێستا دایک کاریگەری لە سا 82 ە لەسەر منداڵەکانی، باوک لە سا 10، ئەگەر هەردووکی کۆکەینەوە کاریگەری دایە و بابە لە سا 92 کاریگەری هەیە لەسەر مناڵ، لە سا هەشت دەمێنێتەوە، هەشتەکەیان تەرخان کردووە بۆ ژینگە، قسەکەی جەنابت پەیوەند خان زۆر تەواوە، جاری وایە مناڵ لە دەرەوە، لە دەرەوەی خێزان، ئەو لە سا هەشتە کاریگەری زۆر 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 خراپتر، نەرێنیتر هەیە لەسەر لە لە سا نەوەت و دووەکە، یەعنی واتە هەشتی ژینگە، هەشتی کۆمەڵگە، هەشتی دەرەوە لە خێزان کاریگەری کردۆتە سەر دایە و بابە کە لە سا نەوەت و دووە. ئومێد دەکەم دایک و باوکانی ئێمە و من وەکو بەڕێوەبەری خوێندنگەیەک، وەکو مامۆستایەک کە هەمیشە حەزم بە لایەنە پەیوە پەروەردەییەکە کردووە کە زاڵ بێ بەسەر هەموو خوێندکارەکانما وەک مجامەلە نا هەموو دایکان و باوکان دەزانن ئێستا چەند خەمخۆری مناڵەکانیانم بەڕاستیەکەی بۆ ئەوەی ئەو مناڵانە چۆن مامۆساکانی ئێمە بە ئێمەیان وتووە کاروان نەوەی ئایندەی منیش بە مناڵەکان دەڵێمەوە کە بەڕاستی فێری خوێندن و نووسین و پەروەردەیان دەکەین چکە وەزارەتەکەی ئێمە وەزارەتی پەروەردە و فێرکردنە وشەکە هەمیشە پەروەردە لە پێش فێرکردنەوەیە بۆی بە پەروەردەیەکی جوان بچێتەوە جارێکی تر ناو کۆمەڵگە و ئێمە بتوانین لە لە دەرەوە لە ژینگەی دەرەوەی خێزان سوود لە مناڵەکانمان باشە ببینین. مامۆستا باسی تەکنەلۆژیامان کرد بە تایبەت کاریگەری مۆبایل منداڵێک لە یەکێک لە وڵاتەکانە کە نامەیەک بۆ مامۆستاکەی ئەنێرێت مامۆستاکەی داوا لە قوتابیەکان ئەکا هەر یەکە و شتێک بنووسێت بەڵام با ناونووسینی تیا نەبێت مناڵێک کە نامەکە بۆ مامۆستاکەی ئەنێرێت ئەڵێ خۆزگە مۆبایلەکەی دەستی دایکم یان مۆبایلەکەی دەستی باوکم بوایە لەبەر ئەوەی کە ئەوەندەی گرنگی بە مۆبایلەکە ئەیەن ئەوەندەی بە دیار مۆبایلەکەیانەوە دڵخۆشن و پێی ئەکەنن ئەوەندەی سەری مۆبایلەکە ئەکەن ئەوەندە نیو ئەوەندە گرنگی بە من نایەن تەکنۆلۆژیا ئەوەندە کاریگەری هەبووە؟ بەڵێ دەم خۆش کاریگەری وەکو وتم زۆر نەرێنی لەسەر لەسەر ئێمە دروست کردووە بە تایبەتی لە ڕۆژهەڵات من با ئەوروپا لەم لەم حاڵەتە بێنینە دەرەوە چونکە لە ئەوروپا کاتەکانیان تایبەت تایبەتمەندی بۆ خێزانەکان هەیە بۆ مناڵەکان هەیە و کاتێکی زۆر زۆر باشیان تەرخان کردووە مناڵەکە ئەوەندە ماندوو دەبێت لە خوێندنگە تا نزیک پاشنیوەڕۆ لە قوتابخانە دەبێ دواتر ئەوەی دەمێنێتەوە تەنها ئەرکەکەیەتی دواتر خەوتن یەعنی هەندێک کات لە ڕۆژانی پشووە ئەوان سوود لە مناڵەکانیان ئەبینن بۆ قسەکەی جەنابت یەینەوە بۆ کۆمەڵگەی کۆمەڵگەی خۆمان بەڕاستیەکەی یاخود ڕۆژهەڵات ئەم ئەم ناوچەیە بە تایبەتی مناڵان زۆر کاری وەک وتم مۆبایل زۆر کاریگەری نەرێنی کردۆتە سەر مناڵەکانمان لەبەرئەوە هەر نامەکە کە ناردوێتی بۆ مامۆستاکە خۆزگە خۆزگە من مۆبایلەکەی دەستی دایە و بابەم دەبووم لەبەرئەوەی ئەوەندە ئەوەندە ئیهتیمام بە مۆبایلەکەی دەیا باوک و دایکێک ئەوەندە ئیهتیمام بە گرنگی بە مناڵەکەیان نایەن ئەمە لە چیا ڕەنگە ڕەنگدانەوەی هەیە لە ئایندە ئەم مناڵە بێبەشە لە سۆز و خۆشەویستی، بێبەشە لەوەی کەوا هەندێ لە پێداویستیەکانی ناو کۆمەڵگەی پڕکاتەوە، تا ئێستە مۆبایل بە هاوڕێیەکی نزیکی بزانێ وابزانێ مۆبایلەکەی ئیتر لە هەموو ڕوویەکەوە زۆر زۆر باشە، بەڵام لە ڕۆژهەڵات یاخود لە لای خۆمان و لەم کۆمەڵگە داخراوەی ئێمە ئێستە خێزانەکان زۆر زۆر باشن، بۆ نموونە ئێمە یوتوب وەرگرین یا یا یەکێ لە سایتەکانی تر وەربگرین دایک و باوکی و هۆشیارمان هەیە دایک و باوکی وشیارمان هەیە کە هەندێک لە بەرنامە مناڵەکانیان تایبەت کردو بە مناڵەکان یعنی واتە بەرنامەکانی تریان وەلا ناوە ئەوە خەنە بەردەستی مناڵ بۆ ئەوەی کاریگەری نەرێنی نەکاتە سەر مێشکیان و دوو ڕۆژی تر بەکاری بێننەوە. زۆر باشە بێینە سەر لایەنە کۆمەڵایەتیەکان کە ئەکرێت بڵێین لە کوردستانی خۆمانەوە هەروەها کوردیش گرنگیەکی زۆری تا ئێستاش بە لایەنی کۆمەڵایەتی داوە بەڵام وردە وردە بە هەرچ بارودۆخێک بێت یاخود ڕەنگدانەوەی کاریگەریەکانی جیهانیەکان بێت ڕەنگدانەوەی هەبێت لەسەر کلتوری خۆشمانەوەی کێسە لایەنە کۆمەڵاتیەکان وردە وردە بەرەو لاواز بوونەوە بڕوات ئەمە تا چەند گرنگە بۆ مناڵ لەوەی کە ئێمە جاران کە بچوک بووین کۆبوونەوەی خێزانی هەبوو کۆبوونەوە هەبوو لە ماڵی نەنکا لە ماڵی پورا لە ماڵی خاڵا بەڵام ئەکرێ بڵێین ئێستا ئەمە وردە وردە لاواز بووە و وردە وردە کاڵ بۆتەوە لە نێو خێزانەکاندا ئەکرێ بڵێن ئەمەش هۆکارێکی ترە بۆ ئەوەی کە وردە وردە ئەو مناڵە گۆشەگیر بێت وردە وردە دوور کەوێتەوە لە خێزانیش و لە کۆمەڵگەش. دەم خۆش. ئێمە دایکان و باوکان بە تایبەتی هیچ نەبێ ئەو کاتانەی کەوا تەرخانی کردووە هەفتە هەفتەکە بە کاملی هەفتەکە بە تەواوەتی بۆ دەوام کردن باشە ڕۆژانی پشوو لە هەینی لە شەممە دەتوانێ دایک و باوکان بە تایبەتی سوود لەوە ببینێ ئەم مناڵە بەرێتەوە ناو کۆمەڵگە جارێکی تر ئاشنای کاتەوە بە خزم و کەس و کار وەک جەنابت فەرمووت. کاریگەری موبایل یاخود کاریگەری تەکنۆلۆژیا لەسەر مناڵەکانی ئێمە وردە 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 دوورەپەرێزی کردۆت لە لە خێزان لە پەیوەندیە کۆمەڵایەتیەکان لە خزمایەتی هەمیشە من بە خوێندکارەکانی خۆم دەڵێم ئەڵێم مەگەر سەیرێکی چەند ساڵێ پێش ئێستە بکەی ئەوەندە ڕێز لە مردوویەکمان دەگرت هەفتەیەک بە پێوە دەوەستاین دواتر وردە وردە بوو بە پێنج ڕۆژ هاتە سەر سێ ڕۆژ وەستان هەمیشە بە پێوە دواتر دوو ڕۆژ ئێستا یەک ڕۆژ هەندێک کات خوێندکارەکان بە من ئەڵێن ئەڵێن مامۆستا ئێستا یەک ڕۆژە ئەڵێم نەخێر ئێستا بۆتە دوو سەعاتیش سەعات یەکی نیوەڕۆ لە مزگەوت دەوەستی هەتا سێی پاش نیوەڕۆ بانگی فەرموو ئیتر خوا لێی خۆش بێ و هەر یەکێ و دەچێتەوە بەدەم ئیش و کارەکانی خۆیەوە یەعنی ئێمە لە ڕووی پەیوەندییەکانەوە زۆر زۆر پەیوەندیە کۆمەڵایەتیەکان مەبەستم بەرەو ئاستێکی زۆر لاواز ئەڕۆین جاران خزمایەتی لە ڕووی پەیوەندی کۆمەڵایەتیەوە تۆ دەچی بۆ ماڵی خاڵی دایکت یعنی سەیری کە چەند ئێستا زۆر دوورەکەوێتەوە تقریبن بەڵام بەڵام جارانی زوو سەردەمی مناڵی ئێمە ئەو پەیوەندیانە ئەوەندە نزیک بووبوونەوە جۆمان نایە چ ماڵێکە یاخود چ کەسایەتیەکە. دراوسێکانیش ئێستا لە بەینی دراوسێشانە ماوە دراوسێکەی خۆتە نازانی کێیە نازانی خەڵکی کوێ نازانی خەڵکی ئەم شارەیە. دەم خۆش لە هەندێ لە گەڕەکەکان لە هەندێ لە سیتیە نوێیەکان کە ئێستا زۆرینەمان لە سیتیەکان دەژین بە تایبەتی بۆ نمونە ئەو نهۆمە بەرزەکان کە پێی دەوترێ سیستەمی شوقە و ئەوانە سەروی خۆت و خواری خۆت و تەنیشتی خۆت ناناسی بەداخەوە ئەگەر ڕۆژێ لە ڕۆژان کارەساتێک ڕووبا حاڵەتێک لەو خێزانە ڕووبا دراوسێکەت ڕەنگە هەر نەیە بەلاتەوە هیچ پەیوەندێکیشت نەبێ و جاری وایە لە مەسعەدەکانیشا بەڕاستی ناخۆشە بۆ کەسایەتێکی کۆمەڵایەتی لە مەسعەدەکانا هیچ جۆرە چۆنی چاچێک و هیچ جۆرە پەیوەندیەک و هیچ جۆرە سڵاوێک نەبێت لە یەکتری تەقریبەن زۆر کاریگەری کردووە ئومێد دەکەم ئەم کاریگەریە نەریانانەی کە هەیە لەسەر لەسەرمان ڕەنگدانەوەی نەبێت لەسەر نەوەی ئایندە بە بە تاکێک و یاخود بە خانەیەک چەند من هەوڵ بەم لە خوێندنگەکەی خۆم خوێندکارەکانم وا وا گۆش بکەم دانەبڕێ لەو کۆمەڵگە کوردەواریەی هەمان هەمانە دانەبڕێ مەسەلەن لە کەناڵێکی وەکو کوردسات سەیری بکا بە بە خۆشەویستیەوە بە پەروەردەییەوە دابنیشێ سوود لە بە بەرنامەکانی ببینێ کە خوێندکارەکە وای کرد، کە مناڵەکە وای کرد، ئێمە نەوەی ئایندە هەر لەسەر ئەم ڕێچکەیە بەردەوام ئەبێتەوە. بەڵام کاتێ دەبینێت جیهان لە پێشکەوتنێکی ئێجگار خێرایە، ئەم مناڵە لەو پەیوەندی کۆمەڵایەتییە زۆر زۆر دوور ئەکەوێتەوە، وەکو ئێستا کە کز بووە، تەقریبەن ئێمە ناڵێین هەر نەماوە، با ئەوەنە بێ ئینسافی نەکەین لە هەندێ لە خێزانەکانا، بەڵام وەکو وتم بە تاک تاک هیچ ناکرێ، پێویستە کۆی خێزانەکان، کۆی ئەندامانی ئەو کۆمەڵگەیە یاخود ئەو جێگایە پابەند بن بە ڕێنما پابەند بن بەو ڕێنماییانەوە، پابەند بن بە بنەما کۆمەڵایەتییەکانەوە. باشە مامۆستا ئاشنا بوونی دایک و باوک لە ئێستایا بە پەروەردەی نوێ بە شێوازی مامەڵەی دروست لەگەڵ مناڵەکانە کە لەگەڵ ئێستایا بگونجێ تا چەند گرنگە؟ پێویستە پێش هەموو شتێ دایک و باوک لە لە توندوتیژی دوور بکەوێتەوە هەتا مناڵ توندوتیژ بە لەگەڵیا پەرچەکرداری توندوتیژیەکەی لەسەر زیاتر دروست دەبێ ئەمە یەکێکە لەو شتانەی خۆشبەختانە دوای کۆنگرەی یەکەمی پەروەردەیی ئێمە وەکو وەزارەتی پەروەردە لە ساڵی 2007 لێیان نەماوە بمبەخشن ڕەنگە با نەڵێین لە ساسەد لە لە هیچ قوتابخانە و خوێندنگەیەکی ئێمە لێدان لە خوێندکار و لە مناڵ نەماوە. پێویستە مامۆستایانی ئێمە دوور کەونەوە لەو لایەنە زبریەی کەوا سەردەمی زوو پیادە دەکرا. ئێستە دونیا وەکو وتم لە پێشکەوتنێکی خێرایە. منداڵەکەیش هەست دەکات خاوەنی کەسایەتیەکە. زلەیەک، لێدانێک، دارێک کاریگەری نەرێنی زۆر خراپ دەکاتە سەر منداڵەکە. ئەم منداڵە دواتر یەتەوە جارێکی تر یەتەوە ناو کۆمەڵگە وەکو من و جەنابتیانی جەنابتیانی لێیەت. ئەم مناڵە ڕەنگدانەوەی سلبی دەکاتە سەری ئەڵێ لیانم خواردووە، لێم دراوە، کەسایەتیم شکاوە. پێویستە دایک و باوک بە تایبەتی، قسەکەمان لەسەر دایک و باوکانە، دوورکەونەوە لە توندوتیژی، خۆشەویستی ببەخشنەوە جارێکی تر بە مناڵەکانیان بۆ ئەوەی ئەم مناڵە بێبەش نەبێت لەوەی کەوا هەیە لە دونیایا سەیرەکات خێزانێکی کەنەدی ئێمە وەربگرین هەموو یەک شەمەیەک مناڵەکانی دەبێت دەبات بۆ سینەمایەک کە فلیمەکەی پەروەردەییە یعنی بۆچی ئێمە نەتوانین مناڵەکان بەرینە سینەمایەک بۆ نمونە وەکو ڕیکلامی لێ نەیەت فلیمی هەشتاوەشت 1970 مان هەیە بۆچی خێزانی ترمان هەیە چەندین فیلم وەکو نمونەیە نامە وەکو ڕیکلام نا بۆچی خێزانەکان نەتوانین ئەمە ببینین ئەو کاریگەری مەسەلەن ئەو حاڵەتەی کە لە هەڵەبجە ڕوویاوە لە شانزەی سێی 1988 ئەو کارەساتە ناخۆشە بە دیوێکی تری باشترە ئێمە لەو فلیمەوە ببینین یان دەیان فلیمی تر یان لە. مەسەلەن بۆ نموونە ڕۆژانی هەینی دایک و باوکێک بتوانێت لە پارکێکی یاریکردنا منداڵەکانی خاڵی بکاتەوە لەو جوڵەی هەیە چونکە مناڵ بە هەمیشەیی من دەیڵێم یەکسانە بە جوڵە هیچ بۆت نییە تۆ مناڵێک ڕابگری لەسەر ئەم کورسی و مێزە بۆ ماوەی نیو سەعات بڵێی وەکو کاروان لەسەر ئەم قەنەفەیە دابنیشە ڕەنگە من بتوانم دەبتوانم مناڵێک دابنێت چونکە مناڵ ناتوانێت دواجار دەجوڵێت دواجار هەڵەسێتەوە دواجار دەست ڕاکێشێ بۆ ئەو شتەی بەردەمی یا ئەوانەی تەنیشتیەوە لەبەرئەوەی خاڵی ببێتەوە لەو جوڵەیە بەڵام تۆ ڕۆژانی پشوو بۆ قسەکەی جەنابت ڕۆژانی پشوو ئەم مناڵە بەریتە دەرەوە بتوانێ ئەوەی کە لە ناخیایەتی دەری ببڕێ منداڵمان هەیە هەر لە مناڵیەوە توانا و بەهرەی وێنەکێشانی تێدایە دایک و باوک حەقی وایە ئەو پێداویستیانەی تایبەتە بە وێنەکێشان بۆ ئەم مناڵی تەرخان بکات بیێنێتە دیمەنێکی جوانی وەکو ئێرە بڵێ وێنەی سروشتی کورساتم بۆ بکێشە دەرەوەی دەرەوەی ئەم ستدیۆیە من مەبەستمە بۆ ئەوەی ئەم مناڵە ئەوەی لە مێشکیایەتی خاڵی کاتەوە لەو پەڕە سپی کە لەبەر دەستیایەتی خاڵی کاتەوە لە یارییەکانی کە لە خۆی دەبینێتەوە لە جۆلانەیەکی زۆر زۆر سادە. زۆر باشە تا چەند گرنگە دایک و باوکەکان بە شێوازی سەردەمیانە خۆیان بگونجێنن لەگەڵ مناڵەکانا لەبەر ئەگەر دایک و باوکێک پێی وابێ کە خۆی بە مناڵی چۆن پەروەردە کراوە چۆن گەورە کراوە ئەبێت لەوەش تێڕوانینێکی باشی هەبێ کە ئێستا سەردەمێکی جیاوازە مناڵەکەی ئەو لەگەڵ کۆمەڵە مناڵێکی ترایە کە بە شێوازێکی جیاوازتر ئەژین. کەواتە گۆڕینی بیرکردنەوەی سەردەمیانە تا چەند گرنگە بۆ دایک و باوکەکان و بە گشتی بۆ خێزانەکان؟ لە کۆمەڵگەی خۆمان لە هەرێمی کوردستان باس دەکەین زۆر دوور ناکەوینەوە ئێمە ئێستەیش کاریگەری هەندێ لە دایکان و باوکان کە ئەگەر بێت و داوای لێبوردن ئەکەم وشەکە وا بەکاربێنم ئەگەر بێت و نەخوێنەوار بن وا دەزانێت ئەو منداڵە پێویستە هەر لەم بچێتەوە لە ساسەد لە سا نەوەت و دووەکەی کە من وتم باسم کرد بتوانێ ئەوەندە کاریگەری بکاتەوە سەر ئەو منداڵە لە خۆی بچێتەوە واز بێنە دایکان و باوکانی بەڕێز یعنی بە تایبەتی پەروەردەکاران بەخێوکاران هەر سێ وشەکە بە تایبەتی لێگەڕێ ئەو مناڵە ئەوەی لە ناخیایەتی دەری ببڕێ یانی من ناتوانم ئەوەی کە پێی پەروەردە کراوم ڕەنگدانەوەی لە سا سەتم هەبێ بەسەر منداڵەکەمەوە چونکە ئەو منداڵە دواجار لە ڕووی زانستی ئێستا سەردەمەوە کاریگەریی تەواوی بەسەرەوەیە وەکو وتمان تەکنۆلۆژیا مۆبایلەکەی دەستی کە هەموو دونیا دەبینێت و هەموو جیان لەبەردەستیایەتی لە شاشەیەکی ئێجگار بچووکەوە شاشەیەکی سێ سانتیم بەرامبەر بە هەشت سانتیمەتر یەعنی هەمووی لە لەو لەو مۆبایلی دەستیەوە بینێت دایکان و باوکان کە نەخوێندەوارن تۆ بتوانی بڵێی هەر منداڵەکەم ئەبێ لە من بچێ و داخراو بێ و لە کۆمەڵگەیەکی داخراوا بێت دواجار وەکو وتمان کە چووە دەرەوە لە دەست لە دەست دایکان و باوکان دەرەچێت تۆ بێ پێویستە گۆشت گۆشی ئەو منداڵە پەروەردەی ئەو منداڵە هۆگرێکی وای لەلا دروست بکەی جارێ پێش هەموو شتێ پابەند بێ بە خێزانەکەیەوە کە پابەند بوو بە خێزانەکەیەوە پابەند بوو بە خوێندن و پەروەردەوە دواجار ئەم منداڵە تەندروست دەرەچێت تۆ لە دەستی تۆ دەرناچێ بەداخەوە ئەمەوێ لەسەر وەک وتمان لەسەر کاریگەری خراپی موبایل ئەوەندە ڕەنگەیاتەوە لە مناڵەکانی ئێمە ئەوەندە ڕەنگەیاتەوە لە هەرزەکاری ئێمە ئەوەندە ڕەنگ دەیاتەوە لە گەنجێکی گەنجێکی پێگەشتووی ئێمە ناتوانین لە شتە بەسوودەکانی بە ژیانا مناڵەکەمان ڵێین بەکاری مەیەنە بەس لە کاتێکا لەو کاتەیا خۆمان خۆمان بەدەستمانەوەیە. خۆمان بەدەستمانەوەیە دەش دەم خۆش کاریگەری خراپی کردۆتە سەر گەنجەکە یاخود هەرزەکارێک یاخود منداڵێک دواجار لە لە ئایندا بە خراپی بەکاری دەیەنێتەوە دەبێتە بمبورن وا دەڵێم جاری وایە مناڵ بە لاڕێیا براوە وردە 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 لەگەڵ گەورەبوونی تەمەنیان سەیرەکەی ئەم منداڵە بەرەو بەرەو تاوان و تۆمەت تۆمەتباربوون دەڕوات دواجار سەیرەکەی بەداخێکی زۆر زۆرەوە ئەڵێم گەنجێکی نازدارە کە بەڕاستی وزەی گەنج لە ئەوروپا زۆر سوود لە گەنجەکانی کوردەکانی خۆمان دەبینن دەڕۆنە ئەو وڵاتانە بەڵام ئێمە لەم وڵاتەی خۆمانە ناتوانین سوود لە وزەی گەنجێک ببینین دواجار خۆی دەبینێتەوە بە خراپی موبایلی بەکارهێناوە، توندوتیژی دایک و باوک، توندوتیژی ژینگە، دەرەوە، کۆمەڵگەی ئێمە وەکو وتم ئەمانە هەمووی کاری لێکرد و دواجار خۆی دەبینێتەوە لە چواردەوری دیوارەکا کە پێی دەوترێ بەندیخانە بەداخەوە. بەڵێ سوپاس بۆ تۆ مامۆستا زۆر خۆشحاڵ بووین سوپاس بۆ سوپاس بۆ ئامادە ئامادەبوونت. بوونت. سوپاس بۆ کورسات دووبارە و دەبارە پیرۆزتان بێ ئومێد دەکەم ساڵی 2024 یش هەر لەو پلە جوانە بمێننەوە هەر لە لوتکا بن زۆر سوپاس سوپاس. بۆ ئەم جوانیەی کورسات هەر زۆر بمێنێ سوپاس. وەک سوپاس بۆ موجامەلە ئامادە. نابێ هەمیشەیی سوپاس بۆ خۆشحاڵ بووین ئامادە هەمیشە مامۆستا بوونت. گیان. ڕۆژێکی زۆر نوێی ئێوە باش بێ و هەمیشە ڕۆژێکی خۆش بۆ ئێوە بۆ زۆر سوپاس. سوپاس بۆ کارمەندانتان تۆ سوپاس مامۆستا بۆ گیان. ئامادە بوونت. زۆر بەڵێ سوپاس. خۆشەویستان.